عن أبي هريرة رضي الله عنه قال: ترفع للميت بعد موته درجته فيقول: أي ربي أي شيء هذه؟ فيقال: ولدك استغفر لك. چ مەزنیەتێک ئەم حەدیسە چەند خۆشە براکەم. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام طبعا من الحديث مرفوع دا هاتووە، ئەبو هورەیرە دەفەرمێ پلەی مردوو بەرز دەبێتەوە دوای مردنی. دوای مردنی چۆن پلە بەرز دەبێتەوە؟ ئەی ئەو کردەوانەی کردی کۆتایی نەهات. جا لە قیامەتدا دەڵێ ئەی پەروەردگارم ئەو پلە بەرزێتیە کردەوەکانی من تا ئێرن، ئەی ئەو پلە بەرزیم بە کوێ دەستکەوت؟ فەرمێ مناڵەکەت دوای خۆت داوای لێخۆشببوونی بۆ دەکردی، خوای گەورە لێت خۆش بوو پلەی ئاوا بەرز کردیتەوە. ئەوە بۆمان دەردەکەوێت کە براکانم کەمتەرخەمین هەمومان ئەوانەی کە باوک و دایکمان مردووە بازین دووش بن، با داوای لێخۆشببوونیان بۆ بکەین. ئەوە کەمترین چاکەیە کە لە دەستت بێ، هیچی تێناچێت داوای لێخۆشبوون دایک و باوک بکە، بەوە پلەیان بەرز دەبێتەوە لە قیامەت ئینشاءڵڵا. بەڵێ.